برگەی سێهەم لە جوڵەی ناو ئاو لەگەڵ تانین هیوادارم جوڵەکان ئەنجام بن ئەگەر لە مەلەوانگە بیت و ئەگەر لە ماڵەوە بیت. ئەو جوڵانی کە لە ناو ئاوە ئەکرێ ئەتوانی لە ماڵیشەوە ئەنجامی بیت بە مەرجێ و قووتمان کێشە لە ناو ئاوابێ بە نێو هێندە بەڵام لە دەرەوە کێشەوەکو خۆیەتی هەستی بە ئازار کرد جوڵەکان وازی لێبێنە. بەڵام ئێمە ئەم جوڵانی کە ئێستا ئیکەین ئەوەی ئاسانە پێێت ئەتوانی بیکەیت بەڵام ئەوەی کە ناتوانێت تەنها بۆ ناو ئاو گونجاوە. ئێستا دەست پێەکەین بە جوڵەی ئاسایی وەکو هەموو کاتی ئاماژەی پێین جوڵەی ڕۆشتن لە ناو ئاوە دووسێ دەقا ڕۆشتنی ئاسایی ئەکەی لەناو ئاوە بۆی لەشە ئامادە بێت بۆ جوڵەکانی دواتر. دەست پێەکەین بە ئەنجامانی ڕۆشتنی ئاسایی لە ناو ئاو لەشە چەند ئەتوانی خاوەکەیتەوە تاوەکو ئەو گرژی و ئالۆزیی کە لە ژیانی ڕۆژانە هەمانە لە ناو ئاوەکە خاوەبینەوە و سترێسی یاخود هێزی و لۆدی ئاوەکە کفایەتە بۆ ماسوکەکان. هەموو هێزر و هۆشە ئەخەیتە سەر جوڵەکەی کە ئەنجامی ئەی. زۆر باشە. ئێستا جوڵەی دواتر چیەکەین کەمەر ئەجوڵێنین جوڵەی ئەمڕۆمان بۆ ناوچەی کەمەرە دەست ئەجوڵێنی بۆ لای ڕاست و چەپ بە ڕۆشتنی ئاسایی. چەند ئەتوانی بۆ لای ڕاست بۆ لای چەپ جوڵەکە ئەنجامەی. زۆر باشە. دواتر جوڵەکە تۆزە قورسترەکەین قاچەکانیشمان بەرزەکەینەوە لەگەڵ دەستمان کە ئەکسی یەک ئەجوڵێ ڕاست و چەپ ئەژنۆکانیشمان لەگەڵیا بەرز ئەکەینەوە بۆی زیاتر ماسوکەکانی ناوچەی کەمەر و سمت و ڕانمان لەگەڵیا بجوڵێ. دواتر ئێستا هەمان شت ئەگەڕێنەوە بە هەمان شێواز بگەڕێرەوە بۆ ئەنجامانی جوڵەکە هەر هەمان شت گەڕێرەوە تا ئێرە. بەڵێ ئەم ئێنێن جوڵە بیجوڵێنە کەمەر بجوڵێنە. زۆر باشە. ئێستا ئینە جوڵەی دواتر کە سوڕانی ناوچەی کەمەرە ناوچەی کەمەرە ئەسوڕێنین. باشە. قاچی بە پی پانتاییشانە ئەکەیتەوە ناوچەی کەمەر ئەسوڕێنی لە ڕاست بۆ چەپ سوڕانن زۆر لەسەر خۆت تەواو ماسوکەکانی کەمەرێ ئەکشێنی بۆ پێشەوە بۆ دواوە بۆ تەنیشت. زۆر باشە. بیگۆڕە بۆ لای چەپ بەعکسەوە بەعکسەوە بیگۆڕە. ئەگەر لای ڕاست دەستی پێکرد ئەیگۆڕی بە تیجاهی چەپ و ئەگەر لە چەپیشەوە دەستی پێکرد ئەکسێکەیتەوە بۆ لای ڕاست. زۆر باشە. ئێستا جوڵەی دواتر قاچ ئەکەیتەوە چەند بتوانی قاچ بە پانتایی زیاتر لە شانە ئەکەیتەوە و پشتی قەوسەکەیتەوە و دەستەخەیتە سەر کەمەرە پشتی تەواو قەوسەکەیتەوە هەوڵی بێ بەرەو پێشەوە و چەناگە و نزیکی ئاوەکە ئەکەیتەوە. ئەڵێ یەک هەڵەسیت ڕێکە بیتەوە و جوڵەی دواتر بۆ دواوە بۆی ماسوکەکانی پشتی پشووبات یاخود ئەویش لە هەمان کاتە جوڵەی پێ بکەین. دووبارە بۆ پێشەوە دوو. زۆر باشە. ڕێکە بیتەوە ئەنجا بۆ دواوە ئەچیتە سەر نووکی پێ یان بە پێی توانای خۆت لەسەر پاژنەی پێشدانی ئاساییە گرنگ ئەوە ماسوکەکەی پشتی ئەکسی جوڵەکە بکات. ئێستا سێ. باشە. زۆر باشە. دواتر هەوڵی فشارەخەیتە سەر پشتی. زۆر باشە. جارش زۆر باش. دواوە. زۆر باش. ئینە سەر جوڵەی دواتر کە نوشتانەوەی کەمەرە بۆلاکان بۆ لای ڕاست بۆ لای چەپ جارێ تەنها بۆ لای ڕاست دەست پێکەین. ئەژ نەخێت دەست ڕێک دەست ڕێک دەستی بۆ خوارەوە قاچیشی بە پی پانتایی شانێ ئەبێ قاچی تەواو بە پی پانتایی شانە بکەیتەوە. ئێستا دەستی ڕاست بۆ خوارەوە نزیکی ئەژنۆکان تێکەیتەوە. ئەمە یەک دوو سێ چوار
پنج شش هفت هشت نو ده ای گارین بلای چپ یک دو سه چوار پنج شش هفت هشت نو ده اسایی جولی اسایی لجی خوتا کیت لجی خوتا استراحت کی اما چند جولی کی سرتایی بو ناوچه کمر کتایی من با برگه کمان هینا هر تندرست باز بود.